سڵاوتانە بخۆین کارانی ئەزی پۆلی 12 هاتمە خزمەتتانەوە پێشکەشکردنی ئیپسۆدی هەشتەم و کۆتایی لە زنجیرەی دوورگەی گەنجینە. ئێستا چینە سەر ئیپسۆدی هەشتەم. ئیپسۆد 8 زنجیرەی هەشتەم. کاپتن سیلڤەر in the enemy's camp لە کەمپی دوژمنە. You have come to visit us, Jim. تۆ هاتووی سەردانمان بکەی جیم. said Long John ئەمەیوت. That's nice. شتێکی چاکە، شتێکی جوانە. I said nothing. هیچم نەوت. But بەڵام looked Silver in the face. سەیری ڕوخساری سیلڤەرم کرد. Now ئێستا I have always liked you. من هەمیشە تۆم بەدڵ بووە. I have. بەڵێ بەدڵم بووە. said Silver ئەمەیوت. Your friends won't take you back after this. هاوڕەکان لە دوای ئەمەوە ناتبەنەوە. And unless you are going to start a third group of men on your own, ئەگەر بۆ خۆت بەنیاز نەبی سێم گروپ لە پیاوەکان بۆ خۆت دروستکەی، یعنی ئەگەر بەنیاز نەبی گروپی سێم بۆ خۆت جیا بکەیتەوە لە نێو پیاوەکانە، you will have to join us. ئەوە ببێتە ڕیزی ئەمەوە. So my friends were alive. کەواتە یعنی هاوڕەکانم زیندوو بوون. If I have the freedom to choose, ئەگەر خۆم ئازادی ئەوم هەبێ شتێک هەڵبژێرم، I replied, ئەمە وەڵامی من بوو, I think you should tell me what's going on. پێم وایە ئەبێت تۆ پێم بڵێی چییە گوزەرێت. And where my friends are. هەروەها هاوڕەکانیشم لەکوێن. Yesterday, دوێنێ, Dr. Livesey came with the white flag to speak to me. دوێنێ, دکتۆر سیلڤەر بە ئاڵای کسپیەوە هات بۆ لام تاوەکو قسەم لەگەڵ بکات. Explained Silver ڕوونی کردەوە. He told me that the ship had gone. پێوتم کە کەشتیەکە دیار نەماوە. We didn't have any food. هیچ خواردنێکمان نەماوە. And so he suggested that we should make a bargain with him. هەروەها پێشنیاری ئەوەی بۆ کردین کە ئەبێت ڕێکەوتنێکی لەگەڵ بکەین. And that's what we did. ئێمە شەروامان کرد. So here we are. کەواتە ئێستا ئێمە لێرەین with the supplies کەلوپەلەکانمان پێیە. Brandy, شەراب, vodkas, خانوەدارینەکە and firewood. داریش تاوەکو بیسووتێنین. I don't know where they are. نازانم لەکوێن. Well, باشە, I said. وتم, ئەمە قسەی من بوو. You have got no ship. ئێوە هیچ کەشتێکتان پێ نییە. The treasure is lost. گەنجینەکە ون بووە. Men have died. چەنەها پیا مردوون. And everything's gone wrong. هەموو شتێکیش بە هەڵای ئاڕۆژە. هیچ شتێک لە جێی خۆی نەماوە. ئێوە نە کەشتێکتان پێیە. گەنجینەکە ون بووە. ئەو هەموو پیاوەتان لێ مردووە. And if you want to know who did it, ئەگەر ئەتەوێت بزانی کێم کاری کردووە, it was I. ئەوە من بووم. I was in the apple barrel the night we first saw Treasure Island. یەکەم شەو کە دووری گەنجینەمان بینی من لە بەرمیلی سێوەکەیە بووم. And I heard everything you said. هەموو شتانەشم گوێ لێ بوو کە وتان. I cut the anchor from the ship. ڕاگیرکەری کەشتەکەم بڕی and killed the men on board her. هەروەها و پیاوانش کە لەسەر کەشتەکە بوون کوشت من and hid her somewhere where you will never find her. هەروەها لە شوێنێک شاردومەتەوە کە هەرگیز نایدۆزنەوە. Kill me if you want. ئەگەر ئەتەوێت بمکوژە. Or save me. یان ڕزگارم بکە. But if you save me, بەڵام ئەگەر تۆ ڕزگارم بکەی, I'll forget all this. هەموومانە لەبیرەکەم و and support you when you are in court for piracy. کاتێک لە دادگا سەبارەت بە چەتەیەکەت کە تۆ چەتەی دەریا بووی دادگایەکرێیت پاڵپشتی دەکەم. For a moment there was silence as they all just looked at me. وەتایەک بێدەنگی بەسەر کەشەکە هەزاڵ بوو هەمویان سەیریانە کردم. He knew Black Dog. ئەمە Black Dog ناسی. said one man. یەکی لە پیاوەکان وتی ئەم کوڕە Black Dog ناسی. Silver added. Silver ئەمەشی خستە سەر. And it was the same boy who got the map from Billy Bones. هەروەها هەر ئەمان کوڕیش بوو کە نەخشەکەی لە بیلی بۆنس وەرگرت. At this moment, another man jumped up with a knife. لەم کاتەیە پیاوێکی تر بە چەقۆ بەرزە پێ بوو هەستایە سەر پێ و and said گوتی then I am going to kill him. ئێستا کوژم. Stop! بۆستە, said Silver وتی بۆستە. You are not the captain. تۆ کاپتن نی. I like that boy. منەوە کوڕم بەدڵە. He's better than all of you. لە هەمووتان باشترەوە کوڕە. I say that he stays alive. من ئەڵەم کە بە زینوێتی ئەمێنێتەوە. You have chosen me to be a captain. ئێوە متان هەڵبژاردەوە کە تا بمە کاپتن. If you don't want me, ئەگەر متان ناوێ, you know what to do. خۆتان نەزانن چیەکەن.
After a short silence, دوای بەدەنگێکی کورت, the men went outside to hold a council. پیاوەکان چوونە دەرەوە تاوەکو ڕاوێژە بکەن. The men walked out one by one. پیاوەکان یەک بە یەک چوونە دەرەوە. Leaving Silver and me alone. من و سیلڤەریان بەتەنیا بەجێهێشت. And they were gone for some times. بۆ ماوەیەک دیار نەمان. Jim, said Silver quietly. Silver بە هێواشی Jim, you could die now. ڕەنگە تۆ ئێستا بمری. We are in a lot of trouble. ئێمە کێشەمان زۆرە. But I'll do my best. بەڵام ئەو پەڕی هەوڵی خۆمەیە. If I can, ئەگەر بتوانم, I'll save your life. ژیانە ڕزگارەکەم. But, بەڵام, see Jim. سیرکە Jim. Then you have to save me from being hanged. ئەبێ تۆش ڕزگارم کەی لە ئیعدام لە سێدارە کە چوونە بۆ بەڕیتانیا من دادگایی کرام ئەبێ پاڵپشتیم بکەی بۆی لە سێدارە نەدرێم. I thought for a moment. بۆ تاک بیرم کردەوە. And then promised that دواتر بەڵێنی ئەوم پێیە I would do what I could do for him. هەرچێکم لە دەست بێ بۆ ئەو بیکەم و کەمتەرخەمی نەکەم. And there is something else. شتێکی تریش هەیە. Jim. The doctor has given me the treasure map. دکتۆر نەخشەی گەنجینەکەی یاومەتێ. Why do you think he did that? باشە بەڕای تۆ بۆچێم کارێک کرد. My mouth fell open. دەمدا چەقی. مووی لەشم گرێژ بوو یعنی بڵێ. Which showed Silver that he didn't need to ask more questions. ئەمەش ئەوەی پیشانی سیلڤەرە کە هیچ پێویستی بەوە نەبوو کە پرسیاری تر لەو بارەیەوە بکات. The black spoke again. دیسانەوە خاڵە ڕەشەکە. The door opened. دەرگاکە کرایەوە. And the 5 men came back inside. پێنج پیاوەکە گەهاتنەوە ژوورەوە. One of them walked towards Silver nervously. یەکێکیان بە شڵەژاویەوە بەرەو لای سیلڤەر ڕۆیشت and gave him a piece of paper marked with a black spot. پارچەیە کاغەزی یایە دەستی کە نیشانەی خاڵێکی ڕەشی لەسەر بوو. I remembered the captain's fear of the black spot long before. بیرمە زۆر پێش ئێستا زۆر لەمە کاتێکی زۆر لەمە بەر کە کاپتن چەند لەم خاڵە ڕەشە ئاترسا. Back at the Admiral Benbow. ئەمە کاتی خۆی لە ئادمیرال بینبۆ لەیانەوە کە بۆ یەکەم جار بیڵی بۆنس هات زۆر لەم خاڵە ڕەشە ئاترسا زۆر لەم نیشانەیە ئاترسا. Silver turned over the small dark piece of paper. Silver ئەم پارچە کاغەزە بچووکەی یەک دوو جار هەڵگێڕایەوە and then said. دواتر وتی. Well, باشە. What does it say? ئەمە چیەڵێت؟ Deposed دەرکراو یان لەسەر کار لابراو. Well, باشە. I am still your captain. من هێشتا کاپتنی ئێوەم. Until you tell me why you are unhappy. تاو کاتی پێم نەڵێن کە بۆچی دڵگران لە چی بێتاقەتن. تاو کاتی پێم نەڵێن من هەر کاپتنتانم. And I reply. منیش ئەو کاتە وەڵامی خۆمتان ئێمەوە. هۆکارەکەیتان پێڵم. After that, دوای ئەوە we will see. ئەیبینین. Well, باشە. First, سەرتا replied one of the men. یەکی لە پیاوەکان وەڵامی یایەوە. Called George Mary. ئەم پیاوەکەنای جۆرج مێری بوو لە وەڵام ئەوتی. You have made a mess of this voyage. تۆ ئەم گەشتت کردو بە وێران هەمووی تێگاوە هیچ بەسەری چۆ نێشتووە. Second, دووەم. You let the enemy out of here for nothing. لە بەرامبەر هیچ شتێکە دوژمنت لێرە دەرکرد. Why did they want out? بۆچی ویستیان بچنە دەرەوە ئێرە چۆڵکن؟ I don't know. نازانم. But I know that's what they wanted. بەڵام ئەزانم کە ئەوەیان نەویست. Third, سێم شت. You didn't let us shoot as they were leaving. ئەو کاتە شێڕۆشتن نەتێش تەقایان لێ بکەین. And finally, there is this boy. لە کۆتای شام کوڕی لێیە. I made a mess of this voyage. من گەشتم وێران کرد. Did I? من کردم. Asked Silver quietly. Quietly بەدەنگێکی نزمەوەم قسەی کرد. You all know that I didn't want to attack them until the treasure had been found. هەمووتان چاکەزانن کە من نەمویست پەلامەریان بین تا ئەو کاتەی کە گەنجینەکە ئادۆزرایەوە. And we were on our way back to England. ئەو کاتەش بەڕێگاوە بووین لەسەر کەشتێکە بووین بۆی بگەڕێنەوە بۆ ئینگلتەرا. If you'd listen to me, ئەگەر گوێتان بە بگرتمایە,
we would all still be on the Hispaniola. هەمومان هەر لەسەر ئیسپانیۆلا بووین. Every one of us هەرێکێک لە ئێمە would be alive زیندووە بوو and there would be food خواردنمان ئەبوو and drink خواردنەوەش and treasure on board. هەروەها گەنجینەکەش لەسەر کەشتێکە بوو. But you men wouldn't do what I told you. بەڵام ئێوەی پیاوەکانم ئەوەتان نەکرد کە من پێم وتن. Because of what you have done بەهۆی ئەوەی ئێوە کردوتانە we could all hang. ڕەنگە هەمومان لە سێدارە بن. And isn't this boy a hostage? ئەهێم کوڕە بارمتەنیە he might be our last chance. ڕەنگە دوایین دەرفەت و هەلمان بێ. Kill that boy. ئەو کوڕا کوژن I wouldn't. من نایکوژم. Second, دووەم. The doctor comes here every day to look after that big cut on your head. دکتۆر هەموو ڕۆژێ بۆ ئێرە تاوەکو چاودێری ئەو برینە گەورەی سەرێ بکە. John. ئەم قسەی بە جۆن وت. And give you medicine. هەروەها دەرمانێ باتێ. George. لەگەڵ تۆشمە بە دەرمانەیە بە تۆش. And there is another ship coming. کەشتێکی تر وا بەڕێوێ. And it's not so long until then. تاوەکو کاتە زۆری نەماوە. We will see who will be glad to have a hostage when that time comes. ئەی بینین کە ئەو کاتی خۆی هات کێ بۆ دڵخۆشە بێت کە بارمتەیەکی لایە. Third, Sam. You asked me to bargain. ئێوە داوەتان لێکردم کە ڕێکەوتنێ بکەم. And if I hadn't made a bargain ئەگەر ڕێکەوتنێکم نەکردایە we would all have starved. ئێمە هەمومان لە برسا مردین. And سەرڕایەوەش that is why I did. هەر لەبەرەوە کردم. He shouted هاواری کرد and he threw a paper down in front of him. کاغەزەکەی لە بەردەمی خۆی یا بە زەویە. It was the treasure map. ئەوە نەخشەی گەنجینەکە بوو. Complete with the 3 right crosses. هەر سێ زەڕ بە سوورەکەی بە تەواوی پێوە بوو. The mutineers یاخەکان jumped on the map like 5 cats on a mouse. یاخیەکان هەروەکو 5 پشیلەکە لەسەر مشکێک هەڵپەڕن ئاوا هەر لەسەر نەخشەکە بازبازێنیان نەکرد و هەڵەپەڕین. They were so excited that you would have thought they were actually getting their hands on the gold itself. زۆر بە جۆش و خڕۆش و پەرۆش بوون کە لە کۆتاییە بیرد لەوە کردبەوە کە خەریکە دەستیان لە خودی ئاڵتوونەکە هەڵەگرن. Soon هەرزوو however Mary said کەچی مێری وتی This is all very good. ئەمە شتێکی زۆر باشە. But how are we going to get away without a ship? بەڵام چۆن بەبێ کەشتێک ڕزگارمان بێ لێرە؟ You and the other men lost us the ship, said Silver angrily. Silver بە تووڕێ وتی تۆ پیاوەکانی تر کەشتێکەتان لێون کردین. And I got us the treasure. منیش گەنجینەکەم بۆ هێنان. Who's the better man? کامان باشترین؟ I have had enough. من تاوڵەتان بێزار بووم. تەواو هاتوتە کونەلووتم. Choose yourselves another captain. کاپتنێکی تر بۆ خۆتان هەڵبژێرن. Silver, they cried. هاواریان کرد Silver forever. تا هەتا Silver. The doctor's visit. سەردانی دکتۆر. The next morning سوێ بەیانی I was walking by someone shouting. بە هاواری کەسێک خبرم بووە کە هاواریە کرد Here is the doctor. دکتۆر لێرەیە. As the doctor came near, کاتێک دکتۆر نزیک بووە Silver said. Silver وتی We have got quite a surprise for you, sir. وتی سپرایزێکی گەورەمان بۆ تەیە قوربان. As the doctor came into the log house, کاتێک دکتۆر هاتە ناو خانوەدارینەکەوە he nodded his head towards me. بە ئاڕاستە من سەرێکی لەقاند and then he started to look after the 2 sick men. دواتر دەستی بە چارەسەرکردنی دوو پیاوە نەخۆشەکە کرد. When he had finished, کاتێک تەواو بوو he asked to speak to me before he left. داوای کرد بەر لەوەی بڕوات قسەم لەگەڵ بکات. یعنی داوای لە سیلڤەرەوەیان کردو پێش ئەوەی ئەو خانوەدارینە بەجێ بێڵێت قسەیان لەگەڵ بکات. Hawkins, said Silver. Silver وتی Jim Hawkins هەڵێی Do you give me your word that you won't run away? I promised that I wouldn't. بەڵێنم پێیە کە ڕاناکەم. And he agreed to let me go outside to talk with Dr. Livesey.
ئەویش ڕازی بوو ڕێگەم با بچمە دەرەوە تاوەکو قسە لەگەڵ دکتۆر لێفسی بکەم. He told the doctor to go بە دکتۆری وت بڕوات و and wait for me down by the fence لە خوارەوە لای پەرژینەکە چاوەڕێم بکات. The other men were very angry پیاوەکانی تر زۆر تووڕە بوون and argued against it لە دژی ئەمە هەر مشتومڕ و بۆڵە بۆڵیان بوو. But we walked down to meet the doctor بەڵام چوینە خوارەوە تاوەکو دکتۆر ببینین. Silver said to him Silver پێی وت I saved the boy's life من ژیانی کوڕەکەم ڕزگار کرد and was nearly deposed for it too خەریک بۆ هۆیشەوە لەسەر کار لامبەن لە کاپنی لامبەن. He'll tell you so ئەوش پێتەڵێ بۆچی so surely you will have a good word to say about me کەواتە بەدڵنیاییشەوە تۆ قسەیەکی باش لەبارەوە مەکەی. ئەو کاتی مەبەستیەوە ئەو کاتێککە چوو بۆ ئینگلتەرا دادگایی کرا لێەوە بۆی ئەوش قسێکی باشی بۆ بکە قسەی خێری بۆ بکە. I'll be honest ڕازگۆ بم I don't want to be hanged نامەوێت لە سێدارە بدرێم. Then he left us and walked some distance away دواتر بەجێ هێشتین و مەودایەک دوورکەوتەوە. Jim said the doctor دکتۆرە خۆتی Jim you waited until Captain Smollett was ill تۆ چاوەڕێت کرد تاوەکو کاپتن سمۆڵێت نەخۆش کەوت و and could do nothing هیچت لەدەست نهات and then you ran away دواتر ڕات کرد. That was very cowardly ئەوە زۆر ترسنۆکانە بوو شکی زۆر ترسنۆخانە بوو. Doctor I said وتم دکتۆر I am very sorry زۆر داوای لێبورد نەکەم and I think I am going to die anyway پێم وایە هەر چۆنێک بێ ئەمرم. I would have been dead by now if Silver hadn't saved me. ئەگەر سیلڤەر ڕزگاری نەکردمایە ئەوە ئێستا مرد بووم. Then quick he replied لە وەڵامەوەتی ئێ خێراکە let's run away با ڕابکەین. One jump and you are out یەک باس بکە و ئیتر ڕزگارە بووە. No نەخێر I answered وەڵامم مایەوە. I gave my word من بەڵێنی خۆم یاوەتێ و and I must stay ئەبێ بمێنمەوە. But I will tell you one thing in case I do die. بەڵام شتێکە پێڵێم نەوەک بمرم. I've got the ship کەشتێکم بەدەستهێناوەتەوە. Partly by luck بەشێکیان بەهۆی بەختەوە و and هەروەها partly بەشێکیان by risking my life لە ڕێگەی ئێوە کە ژیانی خۆم خستەم بەترسیوە. She lies in the north inlet لە دەرچەی باکوورە. The ship کەشتێکە said the doctor دکتۆر وتی. I then quickly explained everything that had happened. دواتر بە خێرایی هەموو ئەو شتانەی ڕوویاندا بوو ڕوونم کردەوە. At every step he answered لە وەڵامەوەتی لە هەموو هەنگاوەکانە at every step. It's been you who saved our lives. ئەوە تۆ بیکە ژیانی ئەمە ڕزگار کردووە. We won't now let you lose yours. ئێستا ئەمەش ڕێگە ناین کە تۆ ژیانی خۆت لەدەست بێی بمریت. And finding Bengan was the best thing you have ever done. دۆزینەوەی بەنگەنیش باشترین شت بۆ کە تا ئێستا کرد بێتن. Then he called to Silver. دواتر بانگی سیلڤەری کرد. Silver, he said. وتی I'll give you some advice. ئامۆژگاریەک دەکەم. Don't be in a hurry to get that treasure. بۆ بەدەستهێنانی ئەو گەنجینەیە پەلەت نەبێت. And when you find it کاتێکشی دۆزیتەوە expect trouble. چاوەڕێی کێشە و سەرێشە بکە. Silver asked him what he meant by that. Silver لێی پرسی کە مەبەستی چی بوو لەوە. But the doctor said بەڵام دکتۆر وتی I can't say more ناتوانم هیچی تر بڵێم. It is not my secret. ئەوە نهێنیە هی من نییە. If we get out of here alive ئەگەر لێرە بە زیندوی بشینە دەرەوە I will do my best to save you. ئەو پەڕی هەوڵی خۆمێم تاوەکو ڕزگارە بکەم. And another thing شتێکی تر keep the boy close to you. بام کوڕۆ بەردام لە تۆ نزیک بێت. And when you need help کاتێک پێویستە بە یارمەتی بوو shout هاوار بکە. The search for the treasure گەڕان بۆ گەنجینەکە. I didn't trust Silver. متمانەم بە سیلڤەر نەبوو. It was with a heavy heart that I tied to a length of rope that Silver was holding. بە دڵێکی گرانەوە بە دڵێکی قورسەوە بە ناڕەحەتیەوە بە ناومێدیەوە بە حەبلێکی درێژەوە بەسرابمەوە کە سیلڤەر سەری حەبلەکەی بەدەستەوە بوو. Following the men when they went
up the hill to look for the bulk of the treasure near Spyglass Hill. شوێنی ئەو کاتەی پیاوەکان بەرەوسەرەوە ڕۆشتن بۆ گردەکە تاوەکو بۆ بڕێکی زۆر لە گەنجینە بگەڕێن لە نزیک گردی سپایگلاس منیش بە دوایان کەوت. The men were all carrying several weapons each. هەرێکێک لە پیاوەکان هەمویان چەکیان پێبوو. And some were also carrying shovels. هەنێکیان خاکەنازیشان پێبوو. Pickaxe, تەور and food supplies. کەلوپەلی خواردنیش. The men followed the detailed instructions on the back of the treasure map. پیاوەکان شوێنی یەک بەیەکی وردەکاریەکانی سەر بەرگی پشتەوەی نەخشەی گەنجینەکەیان کرد. We crossed swamp لە زۆنگاکە پەڕینەوە and woodland دار و درەختەکانیشت and then climbed up towards the flat top of the spyglass. دواتر سەرکەوتینە سەرەوە بەرەو تەختاییەکەی spyglass. One of the men in front suddenly screamed out in fear. یەکێک لە پیاوەکانی پێشەوەمان لە پڕ لە ترسا هاواری کرد. نییە ئەچی لە نزیک درەختێک he found a skeleton. ئێسکەپێکەرێکی دۆزیەوە. Lying unnaturally straight. بە شێوەیەکی زۆر ناسروشتی بەڕێکی دانرابوو. With its arms pointing up above its head. دەستەکانی ئاماژەیان بۆ سەر و خۆیان کرد بۆ بەشی سەرەوەی خۆی. Silver thought for a moment. سیلڤەر بۆ تاک بیری کردە و and then asked one of the men دواتر داوایەکی لە پیاوەکان کرد to take a compass bearing تاوەکو قیبلەن مابهێنێت. The body pointed from Skeleton Island to Spyglass Hill. جەستەکە لە دوورگەی سکیلتنەوە لە دوورگەی سکەپەیکەرەکەەوە ئاماژەیە کرد بۆ گردی سپایگلاس. I thought so, cried the sea cook. چێژدێنەری دەریا یعنی لۆنگ جۆن سیلڤەر وتی هاواری کرد منیش هەروە بیرم لێ کردەوە. Flint killed the sailor. Flint ئەم دەریاوانەی کوشتووە و and left his body here as a pointer to the treasure. جەستەکەی لێرە بەجێهێشتووە وەکو ئاماژەیەک بۆ گەنجینەکە. What a terrible man that Flint. پیاوێکی خراپە ئەو فلینتە. The men were much quieter after that. پیاوەکان دوایەوە زۆر بێدەنگتر بوون. And they walked closer together. کاتێک ژاڕۆشتن زۆر لە نزیکی یەکترەوە ئەڕۆشتن. All of a sudden لە پڕێکە from the trees in front of us لە درەختەکانی بەردەممانەوە came a thin high voice. دەنگێکی بەرزی ناسکات singing the words we knew well. ئەو گۆرانیە ئێوت کە هەمومان باشەمان زانی. 15 men on the dead man's chest. 15 پیاو لەسەر سنووقی پیاوە مردووەکە. Yo-ho-ho and a bottle of rum. Yo-ho-ho بتڵێکیش شەرابی ڕەم. I've never seen men more frightened than those pirates. هەرگیز هیچ ئینسانێکم نەدی بوو هێندەی ئەو چەتەی دەریایانە بترسێت. It's Flint's ghost, cried one of them. یەکیان هاواری کرد ئەوە دێوەکەی فلینتە تارمایەکەی فلینتە. But Silver spoke up. بەڵام سیلڤەر قسەی کرد و he cried هاواری کرد shipmates هاوڕێکانی دەریام هاوڕێ دەریاوانەکانم I'm going to get that treasure. بەنیازمە و گەنجینەیە بە دەست بێنم و and no man will stop me whether he is dead or alive. هیچ ئینسانێکیش ناتوانێت ڕام بگرێ جاو کەسە مردوو بە یا زیندوو. After a few words from Silvers دوای چەند قسەی کەم لەلایەن سیلڤەرەوە the men agreed to go on. پیاوەکان ڕازی بوون بەوەی کە بەردەوام بن. And we looked for the tall tree marked on the map. هەروەها بۆ ئەو درەختە بەرزە گەڕاین کە لەسەر نەخشەکە دیاری کرابوو. Where the treasure lay buried کە گەنجینەکەی تێدا شاردرابەوە. They now walked faster. ئێستا خێراتر ئەڕۆشتن و and Silver was full of excitement. سیلڤەریش پڕ بوو لە جۆش و خرۆش و گەرم و گوڕی. I knew that all Silver wanted was the treasure. ئەم زانی ئەوەی سیلڤەر ئەویست تەنها گەنجینەکە بوو. And to get away from the island بۆ دوورکەوتنەوە لە دوورگەکەش that he would kill anyone who stood in his way. هەچ کەسێکی کوشت کە بهاتایەتە سەر ڕێگەی. As
We came near the great tree. The men began to run. کاتێک لە درەختە گەورەکە نزیک بووینەوە پیاوەکان دەستیان بەڕاکردن کرد. And then they stopped suddenly. دواتر لە پڕەکە وەستان. In front of us لەبەردەممانە was a great hall. کونێکی گەورە هەبوو. Not recently made. دیار بوو کە لەم ئاخیرانە دروست نەکرابوو. دیار بوو ئەو کونە تازە نەبوو. And very little else. هەروەها چەند شتێکی تری زۆر بچووکیش. The treasure that lay under the first of the red crosses on the map had been found and taken. گەنجینەکەی ژێر یەکەم زەربی سووری سەر نەخشەکە دۆزرابەوە و برابوو. واتە ئەو گەنجینەی کە لە ژێر یەکەم زەربی سووری سەر نەخشەکە بوو دۆزرابەوە و برابوو. The end of the fight. کۆتای شەڕەکە. The pirates چەتەکانی دەریا swearing چدەیوانەیە قسەی ناشرینیان کرد و and shouting هاواریانە کرد. Jumped into the hole بازیاندایە نێو کونەکە و and started to dig with their hands. بەدەست دەستیان باڵقەندنی کرد. One finally found a piece of gold. دانەیەکیان لە کۆتاییە پارچەیەک ئاڵتوونی دۆزیەوە. In the meantime لە هەمان کاتە Silver had recovered quickly from the shock. Silver بە خێرایی لەو شۆکەی چاک بوو یعنی لەو حەپەسانەی هاتە دەرەوە. He quietly passed me a pistol بە بێدەنگی دەمانچێکی یایە دەستم و and هەروەها whispered in a friendly way بە ڕۆیەکی خۆشەوە چرپاندی بە گوێمە. Jim, take that. Jim ئەوە بگرە and be ready for the trouble. ئامادە بە بۆ کێشە و مشکلە و شەڕ. He had changed sides again. دیسانەوە شوێنەکانمان گۆڕیەوە لایەکانمان گۆڕیەوە. Then دواتر taking me with him منی لەگەڵ خۆی برد. He moved slowly to the other side of the hall. بە هێواشی چوون بۆ لایەکەی تری کونەکە. The pirates چەتەکان finding nothing more هیچ شتێکی تریان نەدۆزیەوە climbed out of the hole opposite us. هەڵگەڕان و لە بەکونەکەی هاتنە دەرەوە و چوونە ئەو بەری ئێمەوە. George Mary shouted at Silver. George Mary بەسەر سیلڤەر هاواری کرد. That's the treasure. ئەوە گەنجینەکەیە. Is it? خۆیەتی. He turned سوڕاو and spoke to the other 4 pirates. قسەی لەگەڵ چوارچەتەکەی تر کرد. Now mates ئێستا برادەرینە. I say we killed them. ئێستا ئەڵێم بیان کوژن. At that moment لەو چرکە ساتەیە there came the sound of muskets firing. دەنگی تفەنگەکان هاتوو and Mary fell into the hole. Mary کەوتە ناو چاڵەکەوە. Another dropped down dead. دانەیەکی تر بە مردووی کەوتە سەر زەوی و and the remaining 3 men ran away. ئەو سێ پیاوی تریش کەما بوون هەڵهاتن. In a moment Silver had shot George Mary again and killed him. لە چرکە ساتێکە لە چاوتورکانێکە دیسانەوە سیلڤەر تاقی لە جۆرج مێری کرد و کوشتی. The doctor, دکتۆر Gray and بێنگەنیش then came out of the trees to join us. لە نێو درەختەکان و هاتنە دەرەوە تاوەکو بێنە ڕیزی ئێمەوە. As we walked down to the boats کاتێک چوینە خوارە بۆ لای بەلەمەکان the doctor told us what had happened. دکتۆر پێویستین کە چی ڕوویا بوو. بێنگەن during his long time on the island لە کاتی ئەو ماوە زۆرەیە کە لەسەر دوورگەکە مابووە had found the skeleton ئێسکە پەیکەرەکەی دۆزی بۆ و and then دواتر the treasure گەنجینەکەش یعنی بێنگەن ئەو ماوە زۆرەی کە لە دوورگەکە ماوەتەوە هەم ئێسکە پەیکەرەکەی دۆزیوەتەوە هەم گەنجینەکەش. He had dug it up هەڵی خەندووە and carried it هەڵی گرتووە و and load after load on his back بار لە دوای بار بە کۆڵ بە پشت گواستوێتیەوە to a cave بۆ ئەشکەوتێک he had found on the other side of the island. کۆڵ بە کۆڵ و بار بە بارە بە پشت گواستوێتیەوە بۆ ئەشکەوتێک لە لایەکەی تری دوورگەکە لەو بەری دوورگەکە. When the doctor had heard this کاتێک دکتۆر گوێ لەمە بووە and had seen that the ship had gone بینێری کە کەشتێکە نەماوە he realized that the map was useless. بۆی دەرکەوتووە کە چیتر
نەخشەکە بێ سوودە، هیچ سوودێکی نەماوە چونکە گەنجینەکە لە شوێنی خۆی نەماوە. He went to Silver and gave him the map. چوو بۆ لای سیلڤەر و نەخشەکەی یایە. And the supplies. هەروەها چی تریشیاوە بە سیلڤەر دکتۆر؟ کەلوپەل و پێداویستیەکان. Because he knew that the best place to be was in the secret cave. چونکە ئەیزانی باشترین شوێن کە لێی بن ئەشکەوتنی هێنیەکەیە. With the treasure and Bengen's food supplies. چونکە ئەوێ گەنجینەکە و پێداویستی خۆراکیەکانی بێنگەنشی لێبوو. When Dr. Livesey saw that I was with the mutineers. کاتێک دکتۆر لێڤیسی بینی کە من لەگەڵ یاخەکان بووم. He had run as fast as he could to be ready at the hall with Bengen. بە تاتوانی بوو بە خێرایی ڕای کرد بوو تاوەکو لە کوونەکەی ئامادە بێ لەگەڵ بێنگەن. When we got to the boats, کاتێک گەشتین لای بەلەمەکان, the doctor used a pickaxe to break up one boat. دکتۆر تەورێکی بەکارهێنا تاوەکو بەلەمێکی پێ بشکێنێت. And then we all climbed into the other. دواتر هەمومان چوونە بەلەمەکەی ترەوە and started to row the 8 or 9 miles to North Inlet. دەستمان بە سەوڵەدان کرد تاوەکو ئەو 8 بۆ 9 میلە ببڕین بەرەو دەرچەی باکوور. As we got close, کاتێک نزیک بووینەوە, we came round a hill. گەشتینە دەوری گردێک and saw the black mouth of Bengen's secret cave. دەمی تاریکی ئەشکەوتنهێنەکەی بێنگەنمان بینی. The squire was standing there. سکوایە لێ وەستا بوو. Looking after the treasure. چاودێری گەنجینەکەی کرد. He did not look pleased to see Long John Silver. دیار بوو بە بینینی Long John Silver خۆشحاڵ نەبوو. We found Captain Smollett lying by a fire inside the cave. Captain Smollett مان بینی لە تەنیشت ئاگرێکەوە لە نێو ئەشکەوتەکەی ڕاکشا بوو. And behind him I could see a very large pile of gold coins. لە پشتیشەوە سەفتەیەکی کەڵەکە بووی زۆر گەورە لە پارەی ئاسمان بینی. So this was Flint's treasure. کەواتە ئەمە گەنجینەکەی فلین بوو. How much pain. چەند ئازار, sadness, دڵتەنگی and blood it had caused. تۆ بڵێ ئەمە چەند ئازار و دڵتەنگی خوێنی تێچوو بێت کە ئەم گەنجینەمان کۆ کردوەوە ئێستا. واتە کە ئێستا ئێمە ئەو گەنجینەمان کۆ کردوەوە چەندێک خوێن و ئازار و دڵتەنگی پێویست بووە. And how many ships had been sunk. تۆ بڵێ چەند کەشتیش نەقوم کرابن. Cannons shot. چەندین تۆپ تەقێنرابن. And lies told no one could say. چەندها درۆژ کراون کە هیچ کەس نەیەتوانی بیانڵێت. That night I ate a wonderful meal with all my friends around me. ئەو شەوە ژەمێکی زۆر نایابم خوارد کە هەموو هاوڕەکانم لە دەورم بوون. We ate Bengen's salted goat. گۆشتی بزنە سوێرکراوەکەی بێنگەنمان خوارد and had some wine from the Hispaniola. هەروەها هەنێ شەرابیشمان لە ئیسپانیۆلای هەبوو and there was silveریشی لێ بوو sitting and laughing with us. دانیشتوو لەگەڵمە پێیەکەنی. The same friendly, helpful, smiling sea cook we had left Bristol with. هەمان ئەو چێژلێنەرە دەریاییە ڕووبەخەندەیە بوو کە یارمەتیەیان و هاوکارمان بوو دروستەوە کاتەی بریسڵمان بەجێشت بوو. یعنی ڕێگەوە کاتێک کە بریسڵمان بەجێشت. The return home. گەڕانەوە بۆ ماڵەوە. The next morning we started work moving the treasure to the Hispaniola. سبەی بەیانی دەستمان بەکارکردن کرد و گەنجینەکەمان گواستەوە بۆ ئیسپانیۆلا بۆ سەر کەشتیەکە. It was hard work. ئیشێکی قورس بوو, ئیشێکی سەخت بوو. And one of us had to stand with a gun on the hill to watch for the last 3 mutineers. یەکێکمان ئەبوایە لەسەر گردەکە بە چەکێکەوە بوەستێت تاوەکو چاودێری 3 یاخی بۆقەی کۆتایی بکات. Day after day this work went on. ڕۆژ لە دوای ڕۆژ ئەم کارە بەردەوام بوو. We heard the remaining mutineers once only singing and shouting in the distance. تەنها یەک جار گوێمان لە 3 یاخی بۆکە بوو کە مابوونەوە. ئەو کاتەی لە دوورەوە هاواریانە کرد و گۆرانیان نەوت. We decided that we must leave them on the island. بڕیارمان ناکە بێ لەسەر دوورگەکە بەجێیان بێڵین. We left enough powder and shot.
باروت و گولەی تاوان بۆ بەجێهێشتن. Most of the goat meat. زۆربەی گۆشتی بزنەکەش. Some medicine. هەندێک دەرمان و and other useful things. هەروەها شتە بە سوودەکانی تریش. Then we prepared the ship. دواتر کەشتێکمان ئامادە کرد و pulled up the anchor. ڕاگیرکێرەکەمان بەرز کردەوە and started to move out north inlet. دەستمان کرد بە چوونە دەرەوە لە دەرچەی باکوور. The three men must have been watching us more carefully than we thought. ئەو سێ پیاوە بەدڵنیاییەوە زۆر لەوە وریایانەتر چاودێریان کردبووین کە ئێمە بیرمان لێ کردەوە. As we came out of the inlet, کاتێک لە دەرچەقاتینە دەرەوە, they were on the beach. لەسەر کەناری دەریاکە بوون. They were on their knees. لەسەر ئەژنۆ بوون و and هەروەها were calling out to us. هاواریان بۆ کردین. Asking to be saved. داوای ئەویانە کرد ڕزگاریان بکەین. The doctor shouted to them. دکتۆر هاواری بۆ کردن. And told them پێیوتن where they could find the supplies we had left. واتە شوێنی ئەو کەلوپەلانەی پێیوتن کە بۆیان بەجێهێشت بوون. But they continued to shout. بەڵام هەر لە هاوارکردن بەردەوام بوون. And then دواتریش one of them fired a shot. یەکێکیان تەقەی کرد. Slowly هێبەهێواشی they disappeared from sight. لە چاو دیار نەمان. And by midday the highest rock of Treasure Island had grown small. لە نیوەڕۆژە بەرزترین بەردی دوورگەی گەنجینە بچووک بوو and sunk into the blue sea. لە نێو ئەو دەریا شینەیە نقم بوو. The sun was just sinking down into the water when we dropped our anchor in a beautiful Mexican bay. خۆر لە نێو ئاوەکەیە نقم بوو کاتێک ڕاگیرکەرەکەمان لە کەناری جوانی مەکسیک قستە ئاوەکەوە. یعنی ئەو کاتەی گەیشتینەوە کەناری مەکسیک چی بوو؟ خۆر ئاوا بوو. یعنی ئاکە خۆر ئاوا بێ ئەڵێ هەستەخی لە ئاوەکەیان نقم بێن بەستی ئەوەیە. Many small boats came out to us. چەندی بەلەی بچووک هاتن بۆ لامان. Full of people selling many different types of colorful fruits and vegetables. پڕ بوو لە خەڵک کە جۆری جیاوازی میوەی ڕەنگاوڕەنگ و سەوزان دەفرۆشت. The sight of so many smiling face. دیمەنی ئەو هەموو ڕوخسارە بە خەندەی ئەو هەموو کەسی کە ڕوخساریان خەندەی لێباری. The taste of such amazing fruit. تامی ئەو میوە سەرنجڕاکێشانە and the lights that had begun to shine in the town. ئەو ڕووناکەی کە دەستی بە درەوشانەوە کرد بوو لە شارۆچکەکەیە were a wonderful change from our dark and dangerous time on the island. گۆڕانێکی سەرسوڕهێنەر بوو لەو سەردەمە مەترسیدار و تاریکەمانەوە لە دوورگەکە ئێستا هاتوونێتەوە بۆ ئەم شارۆچکەیە کە پڕە لە ڕووناکی و پڕە لە کەسی ڕوبەخەندە و پڕە لە میوەی ڕەنگاوڕەنگ و تامخۆش. The doctor and the squire decided to go ashore for the evening. بۆ ئێوارەکەی دکتۆر و سکوایە بڕیاریان نابچن بۆ کەناری دەریاکە. And they took me with them. منیشان لەگەڵ خۆیان برد. When we returned, کاتێک گەڕاینەوە, Silver had gone. Silver ڕۆشت بوو and had taken one of the bags of coins with them. یەکێک لە جانتا پارە ئاڵتوونەکانی لەگەڵ خۆی برد بوو. I think we were all pleased that we had got rid of him so cheaply. پێم وابێ هەمومان خۆشحاڵ بوون بەوەی کە بهێندە بە ئاسانی لە کۆڵمان بووەوە. To cut a long story short, بۆ ئەوەی ئەم چیرۆکە دوور درێژتان بۆ کورت بکەمەوە, we found a few more sailors. چەند دەریاوانێکی تری کەممان دۆزیەوە. Had a good voyage home. گەشتێکی خۆشمان بەرەو ماڵەوە کرد. And the Hispaniola reached Bristol in the late summer. هیسپانیۆلا لە هاوینێکی درەنگە یاخود لە کۆتای هاوینە گەشتە بریستڵ. Only 5 men who had sailed. تەنها 5 پیاو لەو کەسانێکی گەشتیان کرد بوو from Bristol لە بریستڵەوە. واتە تەنها 5 کەس کە لە بریستڵەوە گەشتیان کرد بوو returned with the ship. لەگەڵ کەشتەکەیە گەڕانەوە. Drink and the devil had done for the rest. خواردنەوە و شەیتان مەبەستی شەراب و شەیتانە had done for the rest. کارەکانی تری کردووە. Though
We were not in as bad a situation as the other sheep they had sung about. هەرچەندە ئێمە لە بارودۆخێکی هێنە خراپە نەبووین کە کەشتەکانی تر تیایە بوون و گۆرانیان لەبارەوە وتووە. With one man of her crew alive, لەگەڵ یەک پیاوی تاقمەکەیە کە زیندوو بوو، یعنی یەک تەن لە گروپەکەیە تەنها یەک پیاو زیندوو بوو. What to put to sea with 75 کە لەگەڵ 75 پیاوە چوو بۆ نێو دەریاوە. We all had a good share of the treasure. هەمومان پشکێکی باشمان لە گەنجینەکە بەرکەوت. And we used it well or badly. بەباشیان بە خراپی بەکارمان هێنا. Depending on the person. ئەمەش بە گوێی کەسەکە هەبوو باش بەکارهێنا هەبوو خراپ بەکارهێنا. Captain Smollett has now retired from the sea. Captain Smollett ئێستا لە دەریایە خانەشین بوو. Gray saved his money. Gray Abraham Gray پارەکەی هەڵگرت و and studied to become a ship's mate. خوێندی چوو بۆ خوێندن تاوەکو بێ بە دەریاوانێکی پرۆفشناڵ بۆی بێ بە کارمەندی دەریایی. He also got married and had children. هاوسەرگیری کرد و مناڵی هەبوو. Bengan got 1,000 pounds. Bengan هەزاران پاوەندی دەستکەوت which he spent کە خەرجی کرد or lost یاونی کرد in 19 days لە ماوەی 19 ڕۆژە. ئەڵێ ئەم هەموو هەزاران پاوەندی کە دەستی کەوت لە ماوەی 19 ڕۆژە یا خەرجی کرد یا لێیون بوو یاونی کرد لە کیسیا. Then he went to live in a village. دواتر چوو لە گوندێک بژی where he still sings in church every Sunday کە هێشتا هەموو ڕۆژێکی یەکشەممە لە کەنیسە گۆرانیاڵێ. We heard no more about silver. هیچ شتێکی ترمان دەربارەی سیلڤەر نەبیست. That terrible seaman with one leg has at last gone out of my life. ئەو دەریاوانە سەر بە کێشە و سەر بە گۆنگەڵەی کە یەک قاچیە بوو لە کۆتاییە لە ژیانم چووە دەرەوە. I hope he is somewhere living happily in this world. هیوادارم لە شوێنێک ئەم گیانەیە بە دڵخۆشی بژی. Because چونکە I am sure دڵنیام he will not be happy in the next. چونکە دڵنیام لە دنیاقی ترا خۆشحاڵ نابێ. ئەڵێ هیوادارم لەم دنیایە لە شوێنێکی خۆشا بە دڵخۆشی بژی. چونکە دڵنیام لە جیهانەکەی ترا دڵخۆش نابێ. The silver and the weapons still lie buried for all I know where Flint hid them. ئەڵێ زی و چەقەکان هێشتا شاردرا بوونەوە. ئەوەنەی من بزانم لەو شوێنێک کە فلین لێ شارد بوونەوە. But I will never go back to that island. بەڵام هەرگیز جارێکە ناگەڕێمەوە بۆ دوورگەیە. And the worst dreams I ever have are when I see that terrible rocky coast. ناخۆشترین خەونەکانم کە تاسە لە ژەمە بینی بێت من ئەو کاتەیە کە ئەو کەنارە بەردەڵانە ناخۆشم بینی. Or یان when I suddenly sit up in bed کاتێک لە پڕ دانیشم لەسەر قەرەوێڵەکەم لەسەر شوێنی خەوەکەم دانیشم لەسەری with the hard voice of Captain Flint still loud in my ears. کاتێک لەسەر جێی خەوەکەم دانیشم هێشتا دەنگی بەرزی ناخۆشی کاپتن فلینت بەبەستی تووتێقی لۆنگ جۆن سیلڤەرە screaming هاوارەکە وەقیژێنێ piece of eight پارچەی دراوی هەشتی ئەمە کۆتایی ئیپسۆدی هەشتەم واتە ئیپسۆدی کۆتایی بوو بۆ هیوای سوودی لێ ببینن. خۆشحاڵم بە سەرنجوتێ بینیەکانتان ئێستاش ئەچینە سەر ئەو پرسیارانەی کە لە وزاریە سەبارەت بە ئیپسۆدی هەشتەم هاتوونەتەوە هیوادارم لەگەڵ بمێننەوە. پرسیاری یەکەم The reason why Captain Silver didn't let his men kill Jim was that هۆکاری ئەوەی کاپتن سیلڤەر ڕێگەی نەیە پیاوەکانی جیم کوژن چی بوو؟ A. He didn't want to be hanged. نەیەویست لە سێدارە بدرێ. B. He wanted to use him as a hostage. ئەویست وەکو بارمتەیەک بەکاری بێنێ. C. He didn't trust his crew. متمانەی بە تاقمەکەی نەبوو. D. He wanted to sell his in. ئەویست یانەکەی بفرۆشێ. وەڵامی ڕاست خاڵی A نەیەویست لە سێدارە بدرێت. خاڵی دووەم
according to the bargain between Silver and Dr. Livesey بەگوێرەی ڕێکەوتنەکەی نێوان سیلڤەر و دکتۆر لیڤسی چی هەبوو؟ A. Jim should stay at the island with Bengan. Jim ئەبێ لە سەر دوورگەکە لەگەڵ بێنگەنە بمێنێتەوە. B. Dr. Livesey should look after the two injured men. Dr. Livesey ئەبێ چاودێری دوو پیاوە بریندارەکە بکات. C. Silver should be the captain of the ship. Silver ئەبێ کاپتنی کەشتێکە بێ. D. They should take supplies and medicine chest to the stockade. ئەبێ کەلوپەل و پێداویستی پزیشکی بەرن بۆ سەنگەرەکە. وەڵامی ڕاست خاڵی B. Dr. Livesey should look after the two injured men. Dr. Livesey ئەبێ چاودێری ئەو دوو پیاوە بریندارە بکات. پرسیاری سێم. The doctor said that دکتۆر وتی کە بۆشایی was the best thing Jim had ever done. دکتۆر وتی باشترین شت کە تاوەکو ئێستا جیم کردوێتی بریتی بۆ لە چی؟ A. Cutting the anchor of Hispaniola. بڕینی گوریز یاخود حەبلی ڕاگیرکەری کەشتی ئیسپانیۆلا. B. Finding Bengan. دۆزینەوەی بێنگەن. C. Bringing the map to and the squire. هێنانی نەخشەکە بۆ لای خۆی و سکوایە واتە بۆ لای دکتۆر و سکوایە. D. Killing Israel hands. کوشتنی ئیزرائیل هانس. وەڵامی ڕاست خاڵی B. دۆزینەوەی بێنگەن. خاڵی چوارەم. Dr. Livesey was happy to give the map to Long John Silver because دکتۆر لیڤسی دڵخۆش بوو بەوەی کە نەخشەکە ببە بە لۆنگ جۆن سیلڤەر لەبەرچی؟ A. He was afraid of him. لێ ترسا. B. The map was useless. نەخشەکە بێکەڵک بووی سوودی نەمابوو. C. He wanted to take Jim back. ئەیویست جیم بەرێتەوە. D. The map was not the real map. It was a new copy. نەخشەکە نەخشە ڕاستەقینەکە نەبوو بەڵکو تەنها کۆپیەکی نوێ بوو. وەڵامی ڕاست خاڵی B. نەخشەکە بیتر بێسوود بوو چونکە بێنگەن چی کرد بوو هەموو گەنجینەکەی دەرهێنا بوو گواست بوویەوە. خاڵی پێنجەم. Dr. Livesey gave the treasure map to Silver because Dr. Livesey نەخشەی گەنجینەکەی یا بە سیلڤەر لەبەرچی؟ A. Dr. Livesey was frightened. Dr. Livesey ترسا بوو. B. The treasure had been found. گەنجینەکە دۆزرا بووەوە. C. Jim was a hostage. Jim بارمتە بوو. D. Smollett was injured. کاپتن سمۆڵەت بریندار کرابوو. وەڵامی ڕاست کامیان بوو؟ خاڵی B. چونکە گەنجینەکە دۆزرا بووە وتمان بێنگەن گەنجینەکەی دۆزیوەتەوە بە کۆڵ بردێتی بۆ شکەوتێکی نهێنی. خاڵی شەشەم. When the doctor told Silver to expect trouble کاتێک دکتۆر بە سیلڤەری وت چاوەڕێی کێشە بکە he meant that مەبەستی ئەوە بوو کە A. Silver would die. سیلڤەر ئەمرێ. B. The treasure was found. گەنجینەکە دۆزرا بووە. C. Jim would run away. Jim ڕاکە. D. He would save him in the court. کە لە دادگا فریایەکەی و ڕزگاریەکات. وەڵامی ڕاست The treasure was found. خاڵی بیە کە گەنجینەکە دۆزراوەتەوە. حەوتەم. He had killed 6 strong sailors and 6 پیاوی بەهێزی دەریاوانی کوشت بوو. چیتر؟ A. Used their bodies as supplies. جستیان وەکو کەلوپەل بەکارهێنا بوو. B. Put them high above the wooden house. لە بەشی سەرەوەی خانوەدارینەکە داینابوون. C. Ask Silver to take the map. داوای لە سیلڤەر کرد بوو نەخشەکە بەرێت. D. Left their bodies as a pointer to the treasure. جستیان وەکو ئاماژە دەرێک وەکو ئاماژەیەک بۆ گەنجینەکە بەجێهێشت بوو. وەڵامی ڕاست خاڵی D. جستەیانی لاشەکانیانی وەکو ئاماژەیەک بۆ گەنجینەکە بەجێهێشت بوو. خاڵی هەشتەم. When Bengan had found the treasure by himself کاتێک بێنگەن گەنجینەکەی بەخۆی دۆزی بۆ بەتەنیا هی چی کرد بوو؟ A. Moved to the cave. گواستبێ بۆ ئەشکەوتێک. B. Asked Jim to take half. داوای لە جیم کردبوو نیوەی بەرێت. C. Left it on the spyglass hill. لەسەر گردی spyglass بەجێهێشت بوو. D. Put it on his small boat. خستبوویە چیەوە؟ خستبوویە بە لەمە بچووکەی خۆیەوە. وەڵامی ڕاست خاڵی A. Moved to the cave. گواستبێ بۆ ئەشکەوتەکە. خاڵی نوێم. When they got to the boats کاتێک گەشتن لای بەلەمەکان the doctor used a pickaxe to break out. دکتۆر تەورێکی بەکارهێنا بۆ چی؟ بۆ شکاندنی چی؟ A. Both boats. هەردوو بەلەمەکە. B. One boat. یەک بەلەم. C. The Hispaniola. بۆ ئیسپانیۆلا بۆ شکاندنی ئیسپانیۆلا. D. بۆ شکاندنی قاچی سیلڤەر.
وەڵامی ڕاست خاڵی بی وەن بوت بۆشکاندنی بەلەمێک. خاڵی دێم The Squire, Dr. Livesey and Jim decided to go ashore for the evening when Squire و دکتۆر لیڤسی و جیم بڕیاریان نابچن بۆ کەناری دەریا بۆ ئێوارەکەی when چکات A. The Squire went to Bristol to buy the ship کاتێک سکوایە چوو بۆ بریستڵ تا و کەشتێک بکڕێ B. They saw silver with the white flag کاتێک سیلڤەریان بە ئاڵاسپێکەوە بینی C. Captain Smollett put the flag high up the stockade کاتێک کاپتن سمۆڵک ئاڵاقەی بە بەرزی لەسەر و سەنگەرەکەەوە دانا D. They reached a beautiful Mexican bay کاتێک گەشتە کەنارێکی جوانی مەکسیک. وەڵامی ڕاست خاڵی D. They reached a beautiful Mexican bay کاتێک گەشتە کەنارێکی جوانی مەکسیک. خاڵی 11 There was no need for the second ship to be sent by Blandly because هیچ پێویستی بەوە ناکرد کەشتی دوم لەلایەن بڵاندلیەوە بنێرێت لەبەر چی A. They returned earlier than the assigned date. لەو بەروارەی کە دیاری کرابوو لەو بەروارەی دایان نابوو زووتر گەڕانەوە. B. Silver had taken a bag of gold coins. Silver جانتایەک پارەی ئاڵتوونی بردبوو. C. Blandly was no longer in Bristol. Blandly چیتر لە بریستڵ نەبوو. D. Captain Smollett had retired from the sea. خاڵی D. Captain Smollett لە دەریاخانە شین بوو. وەڵامی ڕاست خاڵی A. They returned earlier than the assigned time. واتە لەو کاتێک کە دیاری کرابوو زووتر گەڕانەوە. خاڵی 12 وەڵامی ڕاست هەڵبژێرە. خاڵی A. Captain Smollett knew about the ship that would be sent by Blandly. Captain Smollett زانیاری دەربارەی ئەو کەشتی هەبوو کە لەلایەن بڵاندلیەوە ئەنێردرا. B. Silver had seen the treasure before he met Flint. Silver بەر لەوەی فلینت ببینێ گەنجینەکەی بینی بوو. C. Captain Smollett knew that Blandly would send a ship by the end of August. Captain Smollett ئەیزانی کە لە کۆتایی مانگی هەشتا بڵاندلی کەشتێکە نێرێ. D. Bengan decided to be a good gentleman of fortune. ئەڵێ بێنگەم بڕیاریا بوو کە بێ بە کەسێکی باشی ساماندار. وەڵامی ڕاست خاڵی A. Captain Smollett زانیاری دەربارەی ئەو کەشتی هەبوو کە لەلایەن بڵاندلیەوە ئەنێردرا. خاڵی 13 هیسپانیۆلا بۆشایی was bought with the help of silver. بە یارمەتی سیلڤەر کردرا. B. was built by Bengan. لەلایەن بێنگەنەوە دروست کرا بوو. C. was the ship which would be sent by Blandly. ئەو کەشتیە بوو کە دواتر لەلایەن بڵاندلیەوە ئەنێردرا لە کۆتایی مانگی هێشتا واتە دووەم کەشتی. D. reached Bristol in late summer. لە کۆتایی هاوینە گەشتە بریستڵ. وەڵامی ڕاست خاڵی D. خاڵی 14 بۆ شایی کە لە بریستڵەوە گەشتیان کرد بوو گەڕانەوە بۆ سەر کەشتێکە. A. 26 پیاو. B. تەنها 6 پیاو. C. تەنها 5 پیاو. D. تەنها 3 پیاو. وەڵامی ڕاست خاڵی C. تەنها 5 پیاو. ئەمە کۆتایی ئیپسۆدی هەشتەم بوو کە کۆتا ئیپسۆد بوو تەواوی بابەتی ئیپسۆد تەواو بوو بۆ هیوای سوودی لێ ببینن خۆشحاڵم بابەتەکە بەسەر جوتەبینی غانتان دەوڵەمەند بکەن بۆ هیوای سوود سەرکەوتوو بن.